وە ئاگادار بن ئەی ئافرەتان ئەفەرمێ ئیتاعەی اللە و ڕەسولەکەی بکەن. رسول اللە صلی اللە علیه وسلم فەرمێ یومە امرأة آمنت بربها، هەر ئافرەتێ ئیمان بە اللە بێنێ، ئەمە خاڵی یەکەم، یەعنی تەوحیدێکی جوان فێر ببێ لە دڵ و دەروونیا بیچەسپێنێ، لە قسە و لە کرداریا ڕەنگ بداتەوە بە جوانی، ئەمە یەکەم. پاشان ئەفەرمێ وحصنت فرجها، و داوێنی خۆی بپارێزێ. ناتوانێ داوێنیشی پارێزێ هەتا چاوی نەگرێ. اللە جل جلاله وا فەرمێ وقل للمؤمنات یغضضن من ابصارهن ویحفظن فروجهن، بە ئافرەتانی ئیماندار بڵێ، کافران نا، کاکە تۆ بڕۆ کافری موشریکەی مونافیقەی فاسیقەی سەیری هەڵقە ئەکەی فلیم ئەکەی موعجیبی گۆرانی بێژە بی موعجیبی ئەکتەرە بی هی هەر کەسێ بی کەیفی خۆتە بڕۆ لەگەڵ تۆم نییە. باشە قل للمؤمنات، ئەم فەرمانی اللە بۆ رسول اللە و بۆ هەر کەسێکی تر کە فەرمانەکانی اللە و رسول بە خەڵک ئەگەیەنێ ئێمەش ئەیگەیەنین. ئەی ئافرەتە ئیماندارەکان چاوتان داگرن داوێنتان بپارێزن. زانایان ئەفەرموون چاوتان داگرنی پێش خستووە بەسەر پاراستنی داوێنا واتە چاوی دانەگرت داوێنی پێ ناپارێزرێ. ئاوا بە پیاوانیش وا ئەفەرمێ. بەس ئێمە باسەکەمان باسی ئافرەتە بۆیە باسی ئەکەین. ویحفظن فروجهن. ئەگەر چاوی داگرێ داوێنی ئەپارێزێ. رسول اللە صلی اللە علیە وسلم مواصفاتی دووەم چی بوو باسی کرد؟ فەرمووی داوێنی خۆی پاراستبێ. پاشان ئەفەرموێ وصلت خمسها، پێنج فەرزە نوێژەکەی بکا بە جوانی، ئەرۆنی لەسەر کە ئەکەوێتە سوڕی مانگانەی خۆشیەوە لەسەری نیە بیشی گێڕێتەوە. وصامت شهرها، مانگە ڕۆژەکەی ڕۆژوو بە جوانی بگرێ، لە حاڵەتی ئەعذاریشا ئەگۆڕێ. پاشان ئەفەرمێ، وأطاعت بعلها، وە گوێڕایەڵی مێردەکەشی بکا. چەند مواسەفاتی هێنا؟ پێنج. ئەفەرمێ ئەم پێنجەی تیابێ لە ڕۆژی قیامەتا پێی ئەوترێ، قیل لها یوم القیامە ادخلی الجنە من ای ابوابها شئت، بڕۆرە ناو بەهەشتەوە ئەی ئافرەت لە کام دەرگای بەهەشتەوە ئەتەوێ، لە کامەیانەوە ئەتەوێ بچۆرە ناو بەهەشتەوە. بەو پێنج مواسەفاتە هەر زۆر ئاسانە. ئەگەر ئافرەتێک لە اللە بترسێ لە ئاگری جەهەنەم بترسێ وە تالبی بەهەشت بێ. بۆیە فەرمێ چی؟ ئێوە ئیتاعەی اللە و ڕەسولەکەی بکەن، نوێژ بکەن، زەکات بەن، ئیتاعەی اللە و ڕەسولەکەی بکەن. ئەمە اللە جل جلاله بەچی ناویە بە؟ لیذهب عنکم الرجس اهل البیت ویطهرکم تطهیرا. ئێوە ئەهلی هەر خانەوادەیەک بن لە رسول اللە وە بیگرە تاوەکو هەموو خانەوادەکان هەتا ڕۆژی قیامەت. ئەم ئەحکامانەی اللە بۆچیە ئەی ئافرەت بۆچی هاتووە بۆ تۆ؟ ئەی پیاو بۆچی بە تۆش ئەوترێ وەکو وەلی ئەمر جێبەجێی کەی لەناو ماڵەکەتا و بەسەر کچەکانتا بۆچی؟ بۆی پاک بن. پاکیت ناوێ؟ بۆی پیسی دوور کەوێتەوە لێت، فەساد دوور کەوێتەوە لە خۆت و ماڵ و مناڵێ. حەزەکەی بێتە ناوی؟ ها؟ ئه بێنە ناوی. اللە جل جلاله ئەوەی بۆ تۆ ئەوێ، ئەی تۆ بۆ خۆت چیتەوێ؟ ئەی کچ و ژنەکان چیانەوێ بۆ خۆیان؟ ئەی دەسەڵات و حکومەتەکان چیانەوێ؟ ئەلێرەوە خەڵک بناسنەوە و خۆشتان بناسن و ئەوەی تیاتانە لە خراپە چاکیکەن، ئەوەشی لە چاکە دوورە لێتانەوە بهێنە ناو خۆتان. هەموو خێرێکیش لە قورئان و سوننەتایە، هەموو شەڕێک لەو شتانەیە کە پێچاوانەیەتی.